وام هەست کرد بەم ناتەقێتەوە ئاوام کرد ترسام یعنی ها چۆنەڵی شۆکێک بوو. ئەمشەو دەنگێکی بەهێز لە سۆران هات، بەپێی زانیارییەکان بەپێی زانیاری هێزە ئەمنییەکان ئەو دەنگەی کە لە سۆران بیستراوە کەوتنە خوارەوەی درۆن بووە لە سەر ڕێگای سۆران بۆ ڕواندز لێرە زیانەکان تاوەکو ئێستا ئەوەی کە هەبێت بەپێی ئەو زانیاریانەی کە ئێمە لە هێزە ئەمنییەکان دەستمان کەوتووە ئەوەیە کە چەند خانووێک دوو بۆ سێ ماڵ زیانیان بەرکەوتووە بەهۆی کەوتنە خوارەوەی درۆنەکە و لە ڕووداوەکەشدا سێ کەس بریندارن بەڵام برینیان سووکە بە جۆرێک برینەکەیان سووکە کە پێویستیان بەوەش نەبووە کە بگوازرێنەوە بۆ نەخۆشخانە جیا لەوەش ئۆتۆمبیلێکیش بەهۆی کەوتنە خوارەوەی ئەم درۆنە زیانی بەرکەوتووە لە ئێستادا ئەمەی کە هەیە ئەمە ئەو شوێنەیە کە درۆنەکەی لێکەوتوتە خوارەوە بەڵام بەهۆیەوەی کە هێز ئەمنیەکان سەرقاڵی لێکۆڵینەوەن لە ڕووداوەکە ئێمە نزیک نەبووینەتەوە و لە ئێستادا هێزێکی زۆری ئەمنی لێرەن هەرچەندە دۆخەکە ئارامە بەڵام هێزە ئەمنیەکان سەرقاڵی ئەوەن کە لێکۆڵنەوە لە ڕووداوەکە کەن وەکو باسم کرد کە لەم ڕووداوەدا سێ کەس بریندار بوون بەڵام برینی هیچ کەسێکیان قوڕس نەبووە جا چەند شار حاڵێک لێرە من هەوڵەدەم ئەوان بدوێنم سڵاوتان لێ بێ چیتان بینی ئێوە لێرە بوون کاتی ڕووداوەکەەوە چیتان بینیەوە؟ سڵاو لە ئێوەش وەڵا من ماڵم نزیکی ئێرەیە دراوسەی ئەو ماڵین تۆزێک لێکتر و نزیکین بەڵام منیش وەکو ئێوە ڕۆژنامەوانم بە مەبەستی بەدەداچوون هاتم بزانم چی ڕوویداوە ڕاستەکەی خۆم بینیم بەر لەوەی کە درۆنەکە بتەقێتەوە لە دەرەوە بووم لا حەوشەی ماڵەکەی خۆم بووم دەنگێکی ئێزگار گەورە لە ئاسمان دەهات ڕاستەکەی وام هەست کرد بەم ناتەقێتەوە ئاوام کرد ترسام یعنی ها چۆنەڵی شۆکێک بوو دواتر خۆی کێشا بەو خانووی ماڵە جیرانەماندا.